بەسەر هاات خۆی خۆشە و پێکەنی ناویە ڕووداوی ڕاستەقینە طبعاً، بەڵام مەگەر بە شێوەی شێوەزاری پشدەر و بتوێنێش بخوێنیەوە ئەوە هەر خۆشتر. دەوەنی خاڵ عوڵای گێڕایەوە لەگەڵ ڕاگری خاڵ ڕەسووی پۆلی دوازدە بووین، جارجارا دەچوومە ماڵیان و پێکەوەن سەعی دەکرد. خاڵ ڕەسوو دەیزانی ڕاگر زۆر گوێ ناداتێ مەکتەبێ، وەک کە چەڵی بە تۆبزی بنێریە مازووکردنێ دەبەردارێ هەڵناڕوانێ. ڕۆژەکێ لەسەر نان خواردنی خاڵ ڕەسوو بە منی گود، وتی دەون بابا ئەتوو دەگەڵ مەکتەبێ ئێچلۆنی؟ ئەم شوێ ڕانەگەیشتم جوابی بدەمەوە. یەکسەر ڕاگر وە خۆی ڕاگەیان گوتی وەڵا بابا گیان زۆر باشین لە نەوەتی دانابەزین. ئەوەش خاڵ ڕەسوو وتی ئێمنت دەدرۆیان ڕاگر، وەڵاهی ئەتوو 65 بینی شەت بێ ئەم سمێڵ و برۆی دەخۆم بتراشم. دوای ئیمتیحانە ئەندەرەزە هاتەوە، ڕاگر بە هەموو قەوەتی خۆی 64 هێنا بوو. جاکەباسی دەرەزەی دەهاتە گۆڕێ، ڕاگر دەیگۆ ئەمن لەبەر سمعی بابم هەر ئەوەندەم هیناوە، دەنا باینەوە تو سێشم دەزانی.